وام سیارەیان مشک هاتیتە ناو سیارەکەی کە ئێستا شوێنەکەتان پیشان دەدەم کە هەر سیارەک بی ئەگەر فیراری بی نیسان بی توێتەوی مشک بێتە ناو سیارەکە هەر وایرەک دا سڕێنی کاتە کە وایرەکەی بسان خەلەک لە سیارە دوو زەبی سیارەکە ڕادۆسی. چەند ڕۆژێکە ڤیدیۆیەک لە نێو تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو بۆتەوە گوایە گەراجێکی چاکردنەوەی ئۆتۆمبیلی کارەبایی کە ئۆتۆمبیل بە سفری دێتن کێشیان هەیە جا دەمەوێت بینەری ڤیدیۆکە بن دوایی قسە لەسەر ئەم بابەتە دەکەین. سیستەمی هەیە سێڵ 05 مشکیلەی مەجموعە سوکانی هەیە. ئەوەی بینیتان ئەم گرتە ڤیدیۆیە کە لە نێو ئەو گەراجە تۆمار کراوە و باس لەوە دەکات کە ئۆتۆمبیلانە بە گشتی چەند ئۆتۆمبیلێک لێرە دەژمێرێت ئەو کەسەی ڤیدیۆکەی کردووە ئەمە کێشەی ئەوەی هەیە ئەمە کێشەی ئەوەی هەیە بە گشتی باسی ئۆتۆمبیلەکان دەکات جا من ئێستا لە لای وەستا هاوڕێم دەمێت باسی ئەم گرتە ڤیدیۆیە بکەین ئاخۆ بابەتە چۆن چۆنیە و ڕاستی و دروستی ڤیدیۆکەمان پێ بڵێت وەستا هاوڕێ سڵاوت لێ بێت دەمێت باسێکی ئەو ڤیدیۆمان بۆ بکەیت کە لە نێو گەراجەکە جەناب تۆمار کراوە. بەڵێ پێشەکی بەخێر بێن تاوان ئەو ڤیدیۆیە کە کرا لە گەرازەکەی ما خەڵک وا ڤیدیۆکەی گەورە کردی بەم شێوازە نییە کە بڵێ سیارەی BYD هاتیە و عاتڵە شتی وا بوونی نییە ئێستا ئەمە چەندین شەریکەی جیانەکان بکەین BM بی ماسیس بی ئێستا بچی کامە سێرڤس بکەیت 40 50 سیارەی لێیە ئێرەشێکە لە سێرڤسەکان تا ئێستا وەکالەتی ڕئیسی لێرە نییە بەشی چاکردنەوە ئەو سیارانە کە داخلی ئێرە دەبن 195 ئەو کەسە کە لە کنیتی دەستکاری کردە شارەزای نەسکەش نیزامی ئەو سیارەی نوێ سیارەکە PHEV بڵێکن hybrid ە و یەکەم ئەو سیارە دەستکاریکردن و تەریمکردنی قبول ناکە کاتێک ئەو سیارە بەبێ شان لەسەری دەڕۆ یاخود بەبێ بنزین contactor open دەبی کابرا دێ لێرە سەتاری دەکات 50 ئەمپێری direct لەسەدا دەنێ ڕاستە خۆ یاخود پاتری باگ مشکلی دەکەویتە یاخود ئینڤێتەر وا سیارانی لێرکانە بوون یەک لە سیارەکان دامی کردیان کاتە کە دام دەکە هەر دێتە بەشی سیانەی چاکردنەوەی تو سیارەمان بەشی ڕوونگۆڕین بووە کە سیارە کە بیلادی کە دێ داخل دەبی ڕاستە خۆ مەڕوونی دەگۆڕن چکە زۆر ڕاوەستاینە وام سیاران مشک هاتیتە ناو سیارەکەی کە ئێستا شوێنەکەتان پیشان دەدەم کە هەر سیارێک بی ئەگەر فیراری بی نیسان بی توێتەوی مشک بێتە ناو سیارەکە هەر وایرەک دا سڕێنی کاتە کە وایرەکەی بسان خەلەک لە سیارە دوو زەبی سیارەکە ڕادۆسی باشە وەستا لە یەک لە ڤیدیۆکان دەڵێ ئەم سیارە بە وابزانم باس ڕێک باسی ئەم سیارەشی نیە کە دەڵێ ئینڤێنتەری ئەو ئۆتۆمبیلە تێک چوو ئەم ئینڤێنتەرە بازە چی یانی هۆکار چی ئەوەیە ئەو ئینڤێتەرە چەتاریان کرد لە سیارەکە قسەم لەگە ساوەکەی کرد کاتێک کە ماڕەزە چ دەرێ کەسە چێوە بزان بەگلاریشە کاتە کە چەتاری کردیا شۆرت ڕوویدایە کاتە کە شۆرت ڕوویدایە لە ناو ئەو ئینڤێتەر ئەو ئینڤێتەرە هەفت عقل لە باڵی یەکن هەشت عقل ئەویان ببورە هەشت عقل لە باڵی یەکن کە وەک سیارێکە نیە وەک نیسان ئێستا نیسان مانای 22 عقلیە کاتە کە عقلێک تێک دەچی دەبی شتەمی وبلایزەری تێک دەچی دەبی 22 عقلی بگۆڕی ئەگەر بێت و چانەکەی کۆدی کەونەکە لەکن نەبی ئەو سیارە ینی بە شێواز ئەوە کێشەی نەبوو بەس سەتاڵ کراوە بە سەتاڵ کراوە و بە نادروستی مشکلێ لە سیارەکەی دروست بووە نیە سیارەکە کە برێ بە عاتلی داخلی بن ئەو کەسێک کە سیارەی دەینی سیارەکە بە عاتلی وەردەگری وەستا پێش راپۆرتەکە ئەنجام دەین باس لەوە کرد دوو ئۆتۆمبیلی نێو پێشانگاکانیش لێرەن ئەوان چین؟ بەڵێ ئەوە هەر یەکە کە باسم کرد یەکە چکەش کە مشک سەنای هەر سیارەکار جێی دیارە ینی کە کونی کردی وایەرەکانی خواردە دوسێ بەشمان چا کردیتەوە بەڵام لە بەشی ناو مەچینە و بەشی ڕێ لەوێن دەرکە چەند وایەرێک مشکلێتی دەبی بەوردی بەداداچون بکرێت و وەک بیلادی شەریکە چا بکرێتەوە دواتر بێتەوە سەر شەقام. باشە وەستا هاوڕێ وەکو جەنابت وەستایەکی چاککردنەوەی ئۆتۆمبیلی کارەبایی ئامۆژگاری چییە بۆ شۆفێرانەی کە تازە ئۆتۆمبیلی تازە کارەبایی دەکڕن پێیان بڵێ تاوان ئەو سیارانە بە هیچ شێوازێک ڕێنمایان بۆ کەسانی نابی تەریم بکرێت لە لای کەمەلیاتەکان بۆ نمونە نەشتڕە سەماعە دەستکاری لایەتەکان بکرێت چکاوە بە نیزامە دروست کرا نیزامەکی زۆر زۆر سادەیە ئەم مەچینەکە MPI و ئینڤێتەرێک و پاتریەکی باگ سێ عقلی هەیە یعنی سیارەکە سێ عقلی جیاجیایە باقی هەموو لەنێو ئینڤێتەرەکەی کۆکرایەوە یعنی ئیوە نییە کە دەستکاری بکەن هەر غەڵەتەک دەبیتە هەر دەستکاریەک بە هەڵە سیارەکە تێک دەچی سیارەی 2025 ەکانیش لە هەموو بڕاندەکان وەرە نەک بڵێم سینی بی ئەڵمانی بی ئەوروپی بی توێتە بی هەر بە شێوازێک دەستکاری بکرێت سیارەکە تێک دەچی باشە تەرهیممان زانی چی دیکە نەکەن بۆی ئۆتۆمبیلە بە سەلامەتی ئەمە ڕێنمای مێ لە پەیزەکەی خۆم بۆ ناو سارە کاتێک ناوی بەبێ بنزین لەسەر ڕۆی کاتێک کە بە بنزین لەسەر ڕۆی دەکەیتە سەر پاتری کە شانی پاترەکەی خلاص و سیارەکە contactor open دەبی ینی مشکلەی گەورەی لۆ دروست دەبی یعنی لە لای کەسی ناشارەزا دەستکاری نەکەن ماوە ئەو سەیرزانێکی هەڵی دەبژێرن لە کاتی گۆڕنی ڕون و شلەمەنیەکان پشکنینی کامل لە بۆ سیارەکەت بکرێت باقی وەسلام هیچ مشکلشکە لە سیارەکەی ئەو تۆن یان ئەو سیارەش کە نوێ هەتا کە خەڵک باسی دەکات داهاتوی دیار نییە کە بڵێن سیارەی perfect ە یاخود سیارەی ئێستا هیچ گرفتێکە بۆ لەگەڵ هاتنی حتى خلل مصنعی نیە لە بۆن خلل مصنعی لە هەموو سیارەکە دیتمان لە بۆن لە ڤۆڵکسواگن زارە دیتمان بە هەزاران سیارە شەریکە داوای کردیتەوە. و BYD یش زۆرەک شەریکە داوای کردووە خەلەل مەسنعی نیە لەو ئەوانەی کە داخلی عێراق بوونە لە بابەتەکەی خەلەل مەسنعی لۆ پەیدا بووە بەڵام لە خودی عێراق نینە لە وڵاتەکانی کە.